گەلێک ئازادی بوێ، دەبێ نرخی ئەو ئازادیش برا. هیچ میلەتێک بەبێ زەحمەت و تێکۆشان، بەبێ فیداکاری، بەبێ بەختکردنی ڕۆڵە بە نرخەکانی خۆی بە ئازادی نەگەیشتووە. گەلی کوردیش و حزبی ئێمەش کە پێشڕەوی خەباتی گەلی کوردە، لەمێژە ئەوەی دەزانن کە ئازادی فیداکاری دەوێ، خۆ بەختکردنی دەوێ. کاروانی شەهیدانمان درێژە، بەڵام ڕەنگە لەوەش درێژتر بێت. ئێمە لە ڕۆژی شەهیدبوونی شەهیدانمان لەمێژە بریارمان داوە ناگرین، لەمێژە بریارمان داوە کە تەنیا و تەنیا کارێک کە دەتوانین بکەین و لە بەرچاو و لەبەر بیری شەهیدانمان شەرمەزار نەبین ئەوەیە کە ڕێگای ئەوان بەرنەدەین.